دڵنیاییە و لەو جێگایی کەوا دەسەڵات پێویستی پێیەتی ئەوە ئەو کردارانە ئەنجام بدرێت لە کاتێکات باز لە دەسەڵاتەکانی سەرۆکی هەرێمەکەیت بە دڵنیاییەوە سەرۆکی هەرێم ئەو دەسەڵاتانە بە ئارزووی خۆی بەکارێنێ بە بێوەی کەس لێ پیشینەوەی لێ بکە بەڵام مەبەسم لەوەی کەوا لەسەر مرەکەبێکە ئەویش ئەوەیە کەوا پەرلەمان بتوانێت سەرۆکی هەرێم بێنێت بێنەتە ناو پەرلەمان و لێپرسینەوەی لێ بکە بە بۆچوونی من ئەوە زیاتر لە خەیاڵ نزیکترەوەی لە واقعاوە بەڵام دەسەڵاتەکان کە دراوە بە سەرۆکی هەرێم بە هەموو شێوازێ ئەم سەرۆکی هەرێم ئەم دەسەڵاتانە بەکارێهێنێ لە پلەی یەکەما بە قازانجی حیزبەکەی و لە پلەی دووەما بە قازانجی هاوپەیمانەکانی باشە سەبارەت بەیانی کۆتایی هاتنی ویلایەتی سەرۆکی هەرێم یعنی بەپێی ئەو پرۆژە هاوبەشە باس لەوە دەکەن لەگەڵ کۆتایی هاتنی خولی پەرلەماندا دەبێت ویلایەتەکە کۆتایی بێت و هەتاوەکو نووسینەوەی دەستور ئەو کەسە لە سەرۆکایەتی هەرێمدا دەبێنێتەوە بەڵام چ زەمانەتێک هەیە ئەگەر بێت و دەستور نەنووسرێتەوە ئەو کەسە واز لە پۆستی سەرۆکی هەرێم بێنێت بەداخەوە خەڵکی هەرێمی کوردستان واسەکەم زۆر زۆر مانوو بوون لە باست و خواسە لە مەسایلی کورسی سەرۆکی هەرێم وازهێنانی کەی وازەهێنێ کەی درێژەکرێتەوە کێ بۆی کێدا ئەندرێ کێی کابێ ینی بەڕاستی ئەمە مانووکەرە خەڵک پێویستی بە ژیانێکە کەوا بتوانێت ژیانێکی شایستە بژی سەرۆک ئێمە پێویستمان بەوەیە کەوا دەستورێکمان هەبێ یاسایەکمان هەبێ و هەروەها لەم یاسا و دەستورەیە ئەو دەسەڵاتانە دابەش بکرێ بۆی باڵانسێ لە نێوان ئەو لایەنانە هەبێ ئێمە پێویستمان بە دەسەڵاتی دادوەریەکی سربەخۆیە پێویستمان بە دەسەڵاتێکی پەرلەمانی تەشریعی هەیە پێویستمان بە دەسەڵاتێکی جێبەجێکردنیشە کەوا جێبەجێ تا کارەکانی و هەروەها پێویستمان بە دەسەڵاتێکی میدیایی یان ئەوەیە کەوا دەسەڵاتی چوارم بێ کە ئیش بە ئازادی بتوانێ بیگەێنێ بەڵام بەداخەوە لێرەیە هەموو دەسەڵاتەکان ئێمە هێناومانە لە یەک شەخسا کۆیەکەینەوە ئێوە بێنە بەرچاو کە سەرۆکی ئایندەی هەرێمی کوردستان ئەم کەسە توانناو دەسەڵاتی هەیە بەسەر هەموو ئەو چوار دەسەڵاتەی ترا هیچ یەکێ لەگەم دەسەڵاتانە توانای ئەوەی نییە کە بتوانێت سەرۆکی هەرێمی ئایندە لێپرسینەوەی لێ بکە چی دەسەڵاتی میدیایی بێ چی دەسەڵاتی دادوەری بێ چی دەسەڵاتی پەرلەمانی بێ لەبەرەوە خۆی لەسەر و هەموو دەسەڵاتەکانەوەیە